جنێکی 21 ساڵ لە هەولێر بەدەستی پیاوەکەی کوژرا. ڕۆژی ڕووناک لە گەڕەکی باداوەیی هەولێر قاتڵەکە و دوو برای هەڵیان کوتایە سەریان کچەکەیان بە کلاشنکۆف کوشت. مەسرور بارزانی لەم ژن کوژانە تووڕەیە. خێرا تویتێکی کرد گوتی نیگەرانم لە کوشتنی دەڕەندانەی زەهرا جاسم. وەزیری ناوخۆم ڕاست پاردووە ئەو ژن کوژا بگرن تا سزای مستەحەقی خۆی وەرگرێ. زەهرا دایکی سێ کوڕە. حالا گەورەکە پێش 9 ساڵ کراوە. کاتێ لە تەمەنی 12 ساڵیدا دراوە بە شوو. ئەو مارە بڕەش خەتابارە ئەم مناڵەی لە پیاوێک مارە کردووە بە بێیاسا. دایکی ئەڵێ زەهرا 5 مانگ بوو لای مێردی نەمابوو. دوێنێ کابرا بە ئانتەری خۆی بە ماڵمانا کرد زۆری لێدا لە براکەشی داوە. دایکی دەستی گرتووە و توێتی مەکە. سەر و چاوی ئەویش هێناوەتە خوارێ. ئاخرجار قاتڵ چووەتە دەرێ لە بەردەرگا دوو برای بە کلاشنکۆفەوە هێناوەتە ژوورێ. بە زەبری چەک دایک و کوڕەکەیان کردووەتە دەرەوە 7 گولەیان بە زەهراوە ناوە. ئەم ژنە کە کوژراوە زۆر هاواری کردووە. تکای کردووە جەماعەت باکیان بە هیچ نەبووە لەیانداوە. گریان و شیوەنی دایکی زەهرای تەمەن 21 ساڵ کە ئێوارەی ڕۆژی هێنی لەلایەن هاوژینەکەیەوە بە گولە کوژرا. کوژرانی ژنە گەنجەکەی هەولێر سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستانی هێنایە دەنگ. مەسرور بارزانی لە تویتێکدا نووسیویەتی: نیگەران بووم بە هەواڵی کوشتنی دڕەندانەی ژنێکی گەنج لە هەولێر. هیچ شەرەفێک لە ژن کوشتندا نییە و ئەمە دەبێت کۆتایی پێبێت. وەزیری ناوخۆم ڕاستپاردووە بۆ دڵنیابوون لەوەی تۆمەتبار بە سزای خۆی بگات. زەهرا نزیکەی 5 مانگ بوو گەڕابوویەوە ماڵی باوکی. لە ترسی هەڕەشەی هاوژینەکەی ماوەی 20 ڕۆژ لە داڵددانی ئافرەتان بوو. پاش گەڕانەوەی بۆ ماڵی باوکی لە گەڕەکی باداوەی هەولێر کوژرا. کچەکەم ماوەی 8 ساڵە لە کنەوانەیە. بەبەردەوامی هەر کێشەیانە بوو هەروەها لێیان دەدا. هەموو ئەوە شایەدن لێرە دانیشتینە. هەمووی بێزار ببوون لەدەست. هەنچی لە کچەکەم بدا هەر لێی دەدا سەری دەشکان دوێنێ دەکا ساعت چارونی بوو مێردەکەی هات بە سەرمانی دادا. لە برایەکەیدا یەکەم جار چۆ ژۆری لە ژۆری پشتەوە بوو لە کچەکەمیدا کە برایەکەی لە هاواری خوشکەکەی جا لە برایەکەیدا کەم لەبەر کوڕەکەم لۆوی دەچوم کوڕەکەمی لە بندەسیم لە منیدا هینامانەوە تەراقیدا بە عەشایری مەلایان لەگە بوو برایەکی لەگەر بوو 6 شاید دانشت بوون سێ لەوان سێ لەمە مەلایەکە دەست لە سینجدا گوتیە من کوشتن نییە تەواو گوتی و ئەوە تەراقماندا و تەواو سێ بە سێ تەراقیدا گوتی حەیدەر گوتی تەواو وتی اسم لەگەت دیان کتاب گوتی دەستە مەحکەمەی ئێ کتابمان نەبردمەوە مەحکەمەی هێشتان هاتوونە ژۆری لێیان هات بۆ ژۆری بە خۆی بە دوو برای سایق تەکسیەکم بیکار شۆش تەکسیان پێیان وەڵاهی نازانم ئەوانە عەشایری دەنە نابی ژندەک نەمە زیز بیان تەراق بدرێ. زەهرا کاتێک تەمەنی 12 ساڵان بوو ژیانی هاوبەشی پێک هێنا بوو. خاوەن سێ کوڕی تەمەن 6 ساڵ 3 ساڵ و 2 ساڵان بوو. لێکۆڵینەوەکان بۆ دەستگیرکردنی هاوژینی زەهرا و دووبراکەی دەستی پێکردووە. فەرمانداریکردن بۆ تۆمەتبارەکەش دەرچووە بە پەیمانی 406 بۆ ئەوەی تۆمەتبارەکە دەستگیر بکەین و چەند تیمێکمان پێکهێناوە چەند شوێنێکی خۆمان دەستگاکانی خۆمان گشت ئاگادار کردێتەوە بۆ ئەوەی کە هەڵسن بە دەستگیرکردنی ئەو تۆمەتبارانەی کەوە فەرمانی دەستگیرکردنیان و دەستووە بە چەکی کلایشکەوە بووە تاوانەکەی ئەنجامداوە و بازەوە دەکرێت بە تاپڕ و نەخر بە تاپڕنەوە بەڵام پرشکە ساسمەی ئەو فیشەکانە بۆ بە جەستە کوژاوەکە کەوتوتەوە. ژمارە 7 لای زۆر کەس ژمارەیەکی بەبەختە. بەڵام بەختی زەهرای تەمەن 21 ساڵ لەم ژمارەیە خەوتنێکی ئەبەدی بوو لە بلووکی ژمارە 7ی گۆڕستانی کەسنەزان. تەنیا لە سەرەتای ئەمساڵ لە هەرێمی کوردستان زیاتر لە 3 ژن یان کوژراون و یان خۆیان کوشتووە و لە هەموو ڕووداوەکان بە ناوی کێشەی کۆمەڵایەتی کۆتایی بە ژیانی ژنێک دێت. دڵنیا ڕەحمان، ڕووداو، هەولێر.